کۆمەڵگای ئیرانیەکانی دەوروبەری واشنگتنی پایتەختی ئەمریکا دووەمین فیستیڤاڵی نەورۆزیان لە ناوەندی شاری ڕێستینی ویلایەتی ڤیرجینیا سازدا و کوردەکانی دەڤەری واشنگتنیش بە سازکردنی ژوورێک و نیشاندانی کەلتور و فەرهەنگ و هەڵپەڕچێ و جلوبەرگی کوردییەوە بەشداریان تێدا کرد. هەرچەندە لە ڕیکلام و باسەکاندا ئاماژە بەوە کرابوو کە ئەوە دووەمین فیستیڤاڵی نەورۆزی کۆمەڵگای ئیرانیەکانە بۆ ناساندنی کەلەپور و کەلتوری کۆمەڵگاکانی ئێرانی بە کوردەکانیشەوە. بەڵام ئەوەی لەو فیستیڤاڵە بەدی دەکرا زیاتر فیستیڤاڵێکی بازرگانی بوو لە بری ئامانجە سەرەکیەکەی کە ناساندنی کەلتوری ئەو کۆمەڵگایانە بوو. ڕەحیمی ڕەشیدی یەک لە ڕێخرانی ژوور یا چادری کوردی لەو فیستیڤاڵەدا بۆ چوونی خۆی دەربڕی سەبارەت بە پرسیاری ئەوەی ئایا ئەمە دووەمین فیستیڤاڵی نەورۆزی کۆمەڵگای ئیرانیەکانە بۆ ناساندنی کەلتور و فەرهەنگی کۆمەڵگاکەیان بە خەڵکی ئەمریکایی یان فیستیڤاڵی بازرگانیە کە زیاتر وا دەهاتە بەرچاو. هەروەک ئاماژەت پێکرد تێبینیەکی زۆر گرنگت هێنایە گۆڕێ لە بنەڕەتدا ئێرانیەکان پێچان هێناوە، بەڵام زۆربەی ئەو کەسانەی کە بەشدارن کە مەزەندە دەکرێت 12 تا 15 هزار نەفەر بەشدارن، زۆرتر لایەنی ئیکۆنۆمی و ئابووری بەخۆوە گرتووە، وەک بازرگانیکردن و ناساندنی پیشە و ئیشی خۆیان و فرۆشتنی بەرهەم و کەلوپەلەکانیان. بە پێچەوانە کوردەکان ئێمە وەکو لایەنی کولتوری و هیچ شێوەیەک بازرگانیمان نەکردووە و بڕیارماندا کە وەکو ناسنامەخوازیەک وەکو نەتەوەیەکی سەربەخۆ کوردی هەموو پارچەکان بەشدار بین و بە شەکانەوەی ئاڵای کوردستان و نیشاندانی ئەو تایبەتمەندیانە ئەو شتانەی کە جیاوازی ئێمە و ئەوانی دیکە لە هەرێمەکەدا دیاری دەکا ئەویش سەربەخۆبوونی نەتەوەی کوردە. جگە لەوانەی کە سەرقاڵی بازرگانی بوون لە فیستیڤاڵەکەدا کۆمەڵک خەڵکی دیکە لەسەر خواستی خۆیان وەک خۆبەختکەر ئەو فیستیڤاڵیان ڕێخست بوو. ژنانیش بە تایبەتی ژنانی کۆمەڵگای کوردی لەو بۆنەیەدا زۆر بەرچاو بوون. خانم سەیران شەرەفی نوێنەری ژنانی حزبی دیموکراتی کوردستانی ئێران پەسنی ڕۆڵی ژنانی کوردی لەو فیستیڤاڵەدا. بەشداری ژنەکان لەو غرفەیە زۆر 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 بەرچاو بووە. ژنەکان بە جلی ڕازاوە و ڕەنگاوڕەنگی کوردی بە ئەنواعی شێوە لە جاجلی کوردی ناوەندی بە سۆرانی بێ هەموو فەرق ناکە، شکاکی بێ هەموو جلی ڕەنگاوڕەنگی کوردیان دەبەر کردو خۆیان ڕازاندۆتەوە، هاتون لێرە ئەو غرفەیەشیان ژنەکان زەحمەتی زۆریان کێشا دەڕازاندنەوەکەیدا، دیارە پیاوەکانی زەحمەتیان کێشاوە، بەڵام ژنەکان زۆر زۆر بەرچاوتر بوو و ژنەکان سرندی خەڵکەکەیان زۆر ڕاکێشاوە بۆ ئەو غرفەیە، چونکە جلەکانیان ڕەنگاوڕەنگە ڕازاوەیە و خەڵکەکە دێن پێیان خۆشە، چاوە لیباسەکان دەکەن، ئەکسیان دەگەڵ دەگرن، دەپرسن کە ئەو لیباسانە ئیچۆیە، خەڵکی چۆن چدەکەن چۆن، یعنی زۆر زۆریان پێخۆشە، چونکە پێما بێ بەشی کوردی پارەکەش لێرە بەشدار بوون، بەڵام ئەو ساڵەکە پێما بێ بەشدارەکە بەرچاوترە لە چاو پارەکە و خەڵکەکە زۆریان پێجالبە. ژووری کوردی لە فیستیڤاڵەکەدا وەک نیمچە پیشەنگایەکی کەلتوری و فەرهەنگی کوردی لێهات بوو، بەڵام یەک لەو ژورانە بوو کە زۆر سەرنجی بەشداربووانی ڕاکێشا بوو. محبوبه حسینی بە عنوانی یەکێتی ژنانی حزبی دموکراتی کوردستانی ئێران لە بەڕێوەبردنی ئەم غرفە شرکتمان کرد و ئەمە ئەوەڵین ساڵە کە غرفەی هەر چوار پارچەی کوردستان لێرە تەشکیل دەبێت و بە نمایشی دانین بە عنوانی ناساندنی کەلتور و فەرهەنگی کوردەواری خۆمان هاتووین و زۆر زۆر پێخۆشحاڵین، استقبالێکی باشی چیان کرد خەڵکەکە و هاتن بۆ دیدنی نمایشگاکەمان. ئێمەی زۆر خۆشحاڵین پێی و هیوادارم بۆ ساڵانی تریش ئەمە ئیدامەی ببێت و ئەمانیشە کە ئەیبینن سەنایەی دەستی و دەستبافی ملەتی خۆمانن کە کەلتور و فەرهەنگی ئێمە پیشانەدا وەکی ئەو شتانە کە ئەیبینن لێرە و هەموویان دەستچنن. کامەران باڵنوور کە ئەویش یەک لە ڕێخرانی ئەو فیستیڤاڵە بوو تیشی خستە سەر چۆنێتی بەشداری کوردەکان لە دووەمین فیستیڤاڵی نەورۆزی کۆمەڵگای ئیرانیەکاندا. ئەوانەی کە ئەو ئیڤەنتیان ئۆرگنایز کردبوو داوان لە ئێمە کرد کە ئێمەش وەکو کورد چونکە بەشێکمان لە ئیرانی و دەوێتا بەشدار بین و ئێمەش ئەو دەرفەتەمان خواستە و بەشداریمان کرد. دیارە بەشدارەکە تەنیا هەر ئەوەیە کە کورد بناسێنین بە خەڵکانی تر، هەر ئێران نییە، خەڵکی تریش دێن لێرە چاو لەو شوێنە دەکەن و لەو پێشەنگایە دەکەن و وەچی دەشبینن خەڵکیشێک زار زۆر هاتووە. پێمان خۆش بوو زیاتر کورد بناسرێ، زیاتر ئاگادار بن لەسەر مەوقوفی کورد و چێ و لەباری فەرهەنگیەوە و هەر وەکو دەشزانن نەورۆز ئەگەر کو چاو لە مێژوو بکەین شتێکی کۆنی کوردییە، زالەبەر ئێمە شتێکی زۆر زۆر واجب بوو لەسەر ئێمە کە
كرد وكو حلقري على نوروز حتى بجار بلمشينا لا ام روشي صالي تازي نوروز هاتوا جيشنيكي كوني كرد بخوشي وبهاتوا لا سرتای د سپیکرنی فستیوال کار رخرانی دومین فستیوالی نوروزی کوملګای ایرانیکان ناراضی بون لویکا کوردکان لجوری خوان الله کوردستان یاندانوا بلام کوردکان سور بون لسر او کاریان جاره چی دکار رحیم رشیدی اوانی لبنرتو لرویا سایه و پیکنرانی او فستیوال بون سرتای به معنود ک بهیت شو یک ناب اعلی دابنن وتمن باشا مرجک من او یک کزنا به اعلی دابنه وت یانزور باشا هیچ کس یک ناب اعلی دابنه ایمج او شتمن پسند کروت معنی مد سپیش خر نابین بو چش اساس کین بلام اگر یک اعلی دابندره ایم دو من اعلی دادنین هر دیش من وای لهات به پیو ازمونی ک پیشتر لگل او جور فستیوال رخصنان همان بو ایم اعلی کان من هنا ديت ما خلشي ديك هلي داو ايمج الله كمان هلدا هرشن داوان كرك لايبين وتمان غرو خلقي تر لايبر ايمج لايدا بين بو او بشي كل ناس نامي ايمه وبهزاران شهيدي بودراوا وايم بشانازي وسربرزيا لبن او الادا جشن نوروز لدفري واشنطن بيروز دك او كرداني ك بتالاچي بشدار بون لا بريو بردنو رازان نوي جوري كردي بغشتي كردكاني ايراني بون کامران بالنور لو باریو امشی کردنویدا راست کی او ام وختي خو کی داوام کله هم کرد چکه کرد دیار ل څنولاتی جوړا جوړ دا داوام کر هم کرد یک دغه یو ګرتوبین رنګ استا کردی ناوچه ایران ببینین لیرا روشالات ببینین بلام اگل راستکی لیب کولی و همو بجاریان کردو هر کس بشی وی تایبتی خوی بشک هندک کلوپلی انداو بما بشک لباری مادی و یعن متی ما کردو و بشی چی دی کشن به حتنیان و به حندانی خلکانی تر بو پیشنگای ایما یعن متی کردین و اتا دتوانین بلین همو بجاریان کردو کس پاس اندکی او فستیوالا لا روجه چی خوش ده ساز بکره گمان لو دانی خلچی زیاتر ده هاتن بوبینینی بلام سرما و رشبا کاری لسر همولا کردبو زور کس لا رستورانکانی نیزیک فستیوالا که خوان گرم ده کردوا بلام جنانی کرد جوان بو سرما نداو لسر چالاچکانی خوان بردوان بونو به پی خانم سیران شرفی ارچی جن کردکان جیابو به براورد لگل پیاو جنانی کوملگاکانی دیکی ایرانی والله اوجري امن لي ردي توما احساس ذا كم زياتي غرفه كان باشي تبلغات بو بزنيسا بلام او غرفه كردي دا غرفه شي ديك كا نابي قزاق كان يا قشقاي كان اوان هم بد فولكلوري كردواري قشقايان زورتر لبرتاو داناوا يعني فولكلوري كردي زور لي لبرتاو ترا وجنا كان كاري كان كردوكا فولكلوري كردي لي رب خلق نشام بدر لهم مباركه تابوي هم خلقه كزور سرنزي عن براسي بو غرفه سرنزي خلقي راشي شاو غرفه يما يعني من افتخار كم كان لغرفه باش كردي دا براسي هم جنا كان بدلي كردي ليرا راوستا وين هرت سرماي كي زور زورو لو انا هم جاينا خوش كون ليرا بلان براسي افتخاري في هذا كاين ككردينو ليرا باش داري كلو بالي كالتوري وخوراك وشيرني هما تشنا لا سراسري شوني فيستيفال كات داندرابون بو فروشتنو هر كسي بشوي خوي سازي كردي بو بجدار بوانیش بجلو بر جین توی خوان و به هل پرچی و گورانی ناو چکان رازند بوا
خانم مريم داستان شعره چی خوی ببونه نوروز و خوینده و او من مريم خلچی خا چی کردانم چیجه چی زور زوانم خندن رگای جیانم دکویت سرشانم لبیر نکم بابانم بابانی کردو مادی هیان بوزش نشادی دجیان بسر فرازی خاون ایمان و رازی دایان به ایم نوروز کتیان لعه و پیروز کتیان لعه و پیروز زور سپاس حیدر کریم بشی کردی دنجی امریکا.